پرۆسەی دروستکردنەی کە لەوانەیە پێشوو باسم کرد لێرە هەوڵ دەدەن بێنینە ناو ئەو پرۆسەیە لە ناوێ ببینین لە ناو دروستکردنی ئەم دنیای تازە و دنیای مۆدێرنە. تەبعەن ئەمە بۆ هەر دنیای مۆدێرن وانە، بۆ دنیاکانی بەر لە مۆدێرنیش هەر وایە. ینی عادەتەن ئەگەر بیرتان لە شتی لە شتانێک بکەینەوە کە هەن، ئەو شتانەی کە پەیدا دەبن یعنی دێنەبوون، جیاوازیان لەگەڵ ئەو شتانەی کە دروست دەکرێن چییە؟ تاوان هەردووکیان هەمان بنەمایانەیە، بنەمای دروستکردن و بنەمای بوونی شتێک کە دێتە بوون دەخڵقێت باوا بڵین لەگەڵ شتێک کە دروست دەکرێت، هەردووکیان هەمان هەڵگری هەر چوار بنەماکەن. ینی فاعلەکەیە دەبێ دروستی کە، ئامانجەکەیە لە دروستبوونەکەیە، شێوەیەکەیە کە مادەکە لە خۆیان بەند دەکا بۆ ئەوەی ئەو شتە وەزیفەکەی خۆی جێبەجێ بکە. کاتێک تەبەن ئەو ئایدیاڵە، ئەو شێوەیە کە لە لەو دروستکردنا دێتە ئاراوە، ئەو شێوەیە لە ڕاستیا شێوەیەکە لەناو عەقڵی ئینسانەیە. تەبەن لە لەوەی کە ئەوە ئەو داهێنانەی کە مرۆڤ دەیکا، ینی شێوەکان لەناو عەقڵی ئینسانە. ئەم شێوانە دوای ئەوەی کە ئەو ڕۆحە وشیار دەبێتەوە، ئەو شێوانە دەجوڵێن و لە مادەیەکە مادەی شیاوی خۆیان دەدۆزنەوە و شێوە دەگرن و شتێکی تازە دێت پەیدا دەبێت، دێتە ئاراوە. بەڵام دواتر کە ئەم شتە تازە پەیا بوو، دوو حاڵەتی هەیە. حاڵەتێکیان لە پەیدابوونەکەی خۆیە جۆرێک لە فراوانبوون بە خۆیەوە دەبینێ، فراوان دەبێ. فراوان دەبێ بۆ معنایە کە شتێک کە پەیدا دەبێ دوای پەیدابوونەکەی ئیتر دەتوانی، ینی سڕەکەی ئاشکرا دەبێت. کە سڕەکەی ئاشکرا بوو، تۆ دەتوانی ئیتر لەو شتە شتانێکی تر دروستکەیت. ئەم پرۆسەی دروستکردنە جیاوازە لەوی تر، یعنی ئەوەی سڕەکەی تیا کەشف دەبێ، ئەو شێوەیە لە ناویا پەیا دەبێ و ئەو دۆخەی کە مرۆڤ تایەتی و میلەتێک تایەتی کە بەو وەزعا تێدەپەڕێ، لە ڕێگەی ئەو تاکانەی کە تاکە کەسانەی کە هوشیارن لە ناو میلەتەکە. تاوان ئەو تاکە هوشیارانەی، تاکە کەسانەی کە هوشیار دەبنەوە لە ناو میلەتێکە، شتانێکی دابراو نین لە میلەتەکە. یعنی میلەتەکەش بە جۆرێک لە هوشیاربوونە ئەو قۆناغە ڕوحیە گەیشتوتە ئەو قۆناغە ڕوحیە کە ئەم کەسانە تایە دەرکەون. بەڵام ئەم کەسانە دایمە چی؟ ئەو کەسانن کە بەهۆی گرنگی دانیان بە ڕۆحی خۆیانەوە لە ڕووی زەمەنەوە هەست دەکەی پێشی ئەوانی تر کەوتون. ینی دەرک ئەو شتیان دەرک پێ کردووە کە ئامادەیە و بەڵام لای ئەوانی تر هیچ تاکو هوشیار نین پێی. ینی هوشیاری ئەو کەسانێک کە داهێنانەکە دەکەن لە پێشترە لە هوشیاری عمومی خەڵک. بەڵام عادەتەن کۆمەڵێک کەس پیا دەبن لە ناو میلەتێکە و لە ناو زمینەیەکا پیا دەبن کە زمینەکە میلەتەکەیە. ئەم زمینە خۆی مەربوتە، ڕەتێکی مەسیری هەیە بەم کەسانەوە کام داهێنانە دەکەن. طبعا ئەوروپا دنیای تازە ئەوەی جیای دەکاتەوە، ئەم دنیا تازەیە جیا دەکاتەوە لە دنیا کۆنەکەی. ئەمە دەزانین مەوزوعی دروستکردنی ئامێرەکانە و تەکنۆلۆژیایە و جۆرەکە لە زانین و جۆرەکە لە زانست یا هونەر یا سەناعەت کە پێشتر میلەتەکانی بەر لە ئەوروپیەکان، لە میلەتەکانی پێشوە ئەم وشیاریە نەبووە بەم شتانە. ئەوروپیەکان بە ینی لە مێژووی مرۆڤایەتە ئەوروپیەکان بەهۆی وشیاربوونەوەی ڕۆحیانەوە دەرکیان بەچی کرد؟ دەرکیان بە کۆمەڵێ شێوەی شێوە کرد لەناو خۆیانە. دواتر ئەم شێوانەیان بەرجەستە کرد و تەکنۆلۆژیا دروست بوو، هاتە ئاراوە. تاوان دروستبوونی گۆڕینی ئامێر بۆ ئامراز بۆ ئامێر جیانی تازەی جیا کردەوە لە جیهانی کۆن. ئەم جیاکردنەوە یەکەم جار چی کردی؟ یەکەم جار فکر کردی لە ڕێگەی ئەو عالمانەی کە دەرکیان بە بەو یاسایانە کرد کە پێشتر دەرکیان پێ نەکرابوو. و لە دوای ئەوە دەرکیان بەمانە کرد، چیان کرد؟ ئەو زانینەی کە میلەتەکانی تر هەیان بوو ئیسفادەیان لەوانیش کرد، وەکو خاکێک، وەکو مادەیەک وەریان گرت بۆ ئەوەی ئەو فکرەیەی خۆیان کە هەیانە گەشەی پێ بدەن و دنیایەکی تازە بێن ئاراوە. طبعا دوای ئەوە کە ئەم شتانە دێنە ئاراوە، دوای ئەوە ئیتر خەڵک دێت، میلەتی تر دێت، ئەم شتانە دەتوانێت دروستکە. لە ڕاستیا ئەمانە کە دروستی دەکەنەوە، ئەم شتە دروست دەکەنەوە، جیاوازن لە لەو لەوانەی کە بۆ یەکەم جار دایدەێنن. ئەوانەی کە یەکەم جار دایدەێنن خاوەنی ئەسلی چین؟ مەوزوعەکەن. ئەوانەی یەکەم جار ئەمە دادەهێنن ئەمانەن دەتوانن لە لەوانی تر هەمان شت دروستکەنەوە. کاتێک کە ئەوروپا ئەم دنیا تازەیی خۆی دروست کرد و سیاسەتێکی تازەی هێنایە ئاراوە و ژیانی کۆمەڵایەتی بە شێوەیەکی تر ڕێکخستەوە و ژیانی سیاسی بە شێوەیەکی تر ڕێکخستەوە، ئەم سیستەمە بۆ ڕێکخستنەوەی ژیانی کۆمەڵایەتی و ژیانی مادی هەمووی لەکوێ بوو؟ لە ناو ئەوروپیەکان خۆیان بوو. و لە ڕێگەی ئەو هوشیاریەوە ئەمە هاتە دەرەوە، پەیوەندیە کۆمەڵایەتیەکان گۆڕان، پەیوەندی ئینسان لەگەڵ تەبیعە گۆڕا و ئەم گۆڕانانە هەمووی هاتنە ئاراوە لە دەرئەنجامی چی؟ لە دەرئەنجامی دەرکەوتنی ئاشکرابوونی ئەو پەنهانەی کە لەناو ئینسانی ئەوروپیا پەنهان بوو. تامان دوای ئاشکرابوونی ئەمە ئیتر دنیا بەرەو ئەوە دەڕوا کە هەمووی چی لێبێت بچێتە ناو ئەو نەریت و سیستەمەوە کە لەوانە هاتە دەرێ. جا دەرهاتنی ئەم شتانە یەکەم جار پەیدابوونیان لە ناو ڕوحی ئینسانەکانن، لە ئاسمانەوە نایەتە خوارێ. بۆ نمونە زمانەکان، سا و زمانەی ئێمە قسەی پێ دەکەین، ئەم زمانە سەرەتا پەیدا بووە، جا خراوەتە ناو چی؟ کارکردنەوە، جا نەوە بە نەوە نەقڵ بووە و فراوان بووە و خەڵکێکی زیاتر وەری گرتووە و قسەی پێکردووە. بەس ئەمە یەکەم جار لە کوێوە هاتووە؟ ئەم فۆرمانە کە دەدرێ بەم دەنگەی من قسەی پێ دەکەم، ئەم دەنگە مادەکەیە و فۆرمێک ئەم هەوایە کە من لە هەڵی دەمژم و دواتر دێتە دەرێت دەنگەکانی لەگەڵا پەیا دەبێ، ئەو فۆرمانەی کە ئەم دەنگانە دروست دەکەن، ئەمە پرۆسەی دروستکردنە. ئێستا من کە قسە دەکەم چی دروست دەکەم؟ زمان دروست دەکەم، گوتن دروست دەکەم. و لەنا من وەکو مەکینەیەک وام شتێک هەیە دروستی دەکەم، شێوە دەدەم بەچی؟ شێوە دەدەم بە هەواکە وەکو مادەیەک و دێتە دەرێ وەکو شتێکی وەکو ئەم گوتنەی کە ئێوە دەیبیسن. بەڵام ئەم شێوانە لەکوێ بوون پێشتر؟ ئەمە پێشتر لە ناو سروشتی ئەم میلەتە بوون کە پێی دەوترێ کورد و لە قۆناغێکی پەرەسەندنی ڕۆحی ئەم میلەتە وشیاربوونەوەی ئەم میلەتە چی هاتووەتە دەرێ؟ دەرکی بەو شکلانە کردووە و هێناویەتی داوێتی بە دەنگەکە و ئەم زمانە پەیا بوو. گۆرانی و هونەرەکان ئەمانە هەمووی هەموو چین؟ هەمووی شتێکن پێشتر نەبووە و دواتر هاتووەتە بوون. فۆرمەکانی شکڵەکانی لە ناو ئینسانان، ئەم شکڵانە لە دەرەوە وەرنەگیراون. فەرزەن کاتێک ئێمە زمان، ئەم زمانەی کە دەنگە، ئێمە لە بولبولەکان ئەم زمانە فۆرمانەمان وەرنەگرتووە. وەکو ئەو گریمانەیە دەڵێ کە زمان لە دەنگی دەوروبەرەوە پەیا بووە و ئینسان بە تەقلیدکردن لەو دەنگانە ئەمە فێر بوو. ئەم فۆرمانە لە ناو ئینسانە هەن کە ئەم فۆرمانە هەبوون، مادەکەش دەبێت بدۆزیتەوە، مادەکەش دەبێت شیاوی ئەوە بێ کە ئەم فۆرمە وەربگرێت. ئەو کاتە بە شوێن چیا دەگەڕێ؟ بە شوێن مادەکە. ئەوەی ئێستا گرنگە بۆتان باسکەم ئەوەیە ئەوروپیەکان دوای ئەوەی دنیاکەی خۆیان داهێنا و هەوڵیان دا دنیاکەی خۆیان فراوان کەن هەموو جیان بگرێتەوە، چیان کرد؟ تاوان ئێمە دەزانین ڕۆژهەڵات ناسەکان ئەوانەی کە گەڕیدانەی کە دەهاتن بۆ ڕۆژهەڵات، ئەو مەیلەی کە وای لێ دەکردن کە بێن لە خەڵکی ڕۆژهەڵات بکۆڵنەوە و زانیاریان لەسەر کۆکەنەوە، ئەم مەیلە کە دواتر ینی لە دوایە دواتر ئەمە دەزانین کە لە دەرەنجامی ئەوەی کە ئەم زەمەنە تێپەڕیوە و ئەم زانینە بەکارێنراوە لە شوێنەکە دەزانین ئەمانە بە هەمان شێوە هەر مەیلی دروستکردن ئەوانی ناردووە بۆچی؟ بۆ ڕۆژهەڵات تا لە ڕۆژهەڵات بکۆڵنەوە. یانی ڕۆژهەڵات ناسەکان کە هاتوون لە میلەتەکانی ڕۆژهەڵاتیان کۆڵیوەتەوە لە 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 مەیلی دروستکردنەوە هاتوون لە مەیلێک بۆ دۆزینەوەی مادەیە مادەکان بۆ ئەوەی ئەو ئایدیاڵانەی ئەو شێوانەی کە لەناو خۆیان هەیە چی بکەن بیدەن بەو مادەیە تاوەکو شتێکی لێ دروستکەن یعنی گەڕانیان بەناو جیانە مرۆیەکە هەمان گەڕان بووە بەناو جیانە سروشتەکە فەرزن کۆمەڵێ ئایدیاڵ شێوە بۆ دروستکردن لە ناو زەینیانە حاضر بووە بەڵام ئەم مادە ئەم شێوانە پێویستیان بە مادەیەکە کە گونجاو بێ بۆ ئەوەی ئەم شێوەیە وەربگرێت بۆ نمونە ئێستا تۆ بۆ ئەوەی کورسیەک دروستکەی دەبێ مادەکەی گونجاو بێت نابێ مادەیەکی شل بێ مادەی شل بە کەڵکی ناتوانێ حدودەکە ڕاگرێ و حدودەی کە باسم کرد یعنی ئەو فۆرمەی کە دەیدەی بەو شتە ئەو ناتوانانی ئەو شتە لە ناو فۆرمەکە بەند کەی تاوەکو وەزیفەکەی خۆی جێبەجێکە ئێمە لە شتێکی شل بۆ ناتوانین کورسی کورسی دروستکەن یا مێزێک دروستکەین چونکە قودرەتی جێبەجێکردنی وەزیفەکەی نییە بۆچی چونکە ناتوانێت بمێنێتەوە لەناو حەدەکەی خۆیان لەناو فۆرمەکەی خۆیان لە فۆرمەکەی خۆی چی دەکا دەچێتە دەرێ کە تویە دەرێ ینی چی یعنی ئیشەکە جێبەجێ ناکە فەرزەن تۆ مێزێک لەسەر لە مادەیەکی زۆر لە کاغەز دروستکەی هەر شتێکت لەسەر دانا تۆ ئەم مێزە بۆیە دروستی دەکەی بۆ شتێکی لەسەر دانێی هەر شتێکت دانا لەسەر مێزەکە چی دەبێ حەدەکانی هەمووی تێک دەشکێن یانی چی یانی مادەکە لە بەندینخانەکەی خۆی دێتە دەرێ ئەوان شێوەکانیان لابوو بە شوێن چیا دەگەڕان ئەو مادەیە کە بتوانێت ئەم شێوەیە وەرگێت و و لە ناو شێوەکە بند بکرێت شێوەکە تێنەپەڕێنێ کەواتە بۆ ئەمە هەموو مادەیەک دەست نادا دەبێت مادەیەک بێ کە بتوانێت ئەم شکڵە وەرگێت تاوان ئێمە کە سێری گیانی سروش دەکەین ئەوروپیەکان ئەم مەیلی دروستکردە هەروای لێ نەکردن بگەڕێن لە ناو تەبیعا مادە مادەکانی ناو تەبیعا کەشفکەن و بۆ ئەوی فۆرمەکانی خۆیان بدەن بەو مادەیە و شتی ئەم شتانە دروستکەن کە دروستیان کردووە و ئەم گەڕانەی ئەوروپیەکان بەناو بۆ دۆزینەوەی مادەکان و بۆ بۆچی بووە ئەمە هەر بۆ نەبووە مادە بناسن ئەم مادانە بناسن و تەبیعەت بناسن و ئەسڵەن بۆ ناسینی تەبیعەت گەڕانی ئەوروپیەکان بەناو تەبیعەت و لێکۆڵینەوەیان لە تەبیعەت بۆ تەبیعەت ناسی نییە بۆ ئەوە نییە سروش بناسن بزانن ئەرێ ئەم سروشتە پەیوەندی چییە لەگەڵ ئینسانە بۆ ئەوە بووە مادەی ئەو مادانە بدۆزنەوە کە شێوەکانی کە لە ناویانە هەن پێویستیان بەو مادانەیە بۆ ئەوەی ئەو مادەیە بەرجەستەکەن ینی ئەو شێوانە ئەوان پڕبوون لە کۆمەڵە شێوە لە دەرەنجامی تەئەمول و بیرکردنەوە ئەم شێوانە داوای چی دەکەن مادەی خۆیان دەکەن و هەموو مادەیەک نابێ ئەوانیش بۆ ئەمە چیان کردووە؟ گەڕاون لە ناو تەبیعات و ئەم مادانەیان بۆ ئەوەی مادانە کەشف بکەن بۆ ئەوەی ئەم وێنانە بخەنە ناویان و ئەو پرۆسەی دروستکردنە بێتە ئاراوە بۆ ئەوەی ئیسراحەت کەن بۆ ئەوەی ئەوەی لە ناویانە کۆبووەتەوە بێتە دەرێ کاتە مامەڵە ئاوا لەگەڵ تەبیعا دەکەن دەچن تەبیعە ناسی نییە ئەمە بۆ ئەوە نییە سروش بناسن بۆ ئەوەیە ئەو مادانە بدۆزنەوە کە فۆرمەکان وەردەگرن کام مادە فۆرم وەر کام فۆرمە وەردەگرێت ئەوان گەڕاون بە شوێن مادەکانە مادەکانیان حازر کردووە ئیتر ئەو فۆرمە فۆرمێکیان پێداوە شتێکی تازەیان هێناوەتە ئاراوە کاتێکیش ئەوان دێن لە ناو عالەمە ئینسانیەکە دەگەڕێن جیانە ئینسانیەکە عبارەتە لە چی لە کۆمەڵێ کولتور لە کۆمەڵێ زمان کۆمەڵێ ئەم شتانەی کە هەن کۆمەڵێ عادات و تەقالید تەبعەن ئەوان کە دێن بە هەمان شێوە مامەڵە لەگەڵ ئەم میلەتانەی ترا دەکەن و لێیان دەکۆڵنەوە بۆ ئەوە نییە لێیان بکۆڵنەوە بیان ناسن بۆ ئەوەیە وەکو مادەیەک زانن بە کەڵکی ئەوە دێن ئەو فۆرمانەی ئەو شێوانەی کە هەیەە بیگرن تاوەکو فعلەن دروستیان کەن لەبەرەوە مامەڵەی ڕۆژهەڵات ڕۆژاوا لەگەڵ ڕۆژهەڵاتە و ئەوەی کە پێی دەوترێ ڕۆژهەڵات ناسی لە ڕاستیا لە ئەسڵا بۆ ناسینی ڕۆژهەڵات نییە بۆ ئەوەیە چۆن بتوانن لە ناو ڕۆژهەڵاتە ئەو میلەتانەی کە بە کەڵکی ئەوە دێن بە پرۆسەی دروستکردنەکە بڕۆن دروستیان بکەن و شێوەکان بدەنەوە لە ناو شێوەکە بەندیان بکەن وەکو عەبدێکی خۆیان وەکو بەندکراوێکی خۆیان کە لە ناوەوە کۆنترۆڵ کراوە نەک لە دەرەوە. وە لێرەوە ئەوان هاتوون چیان کردووە؟ بۆ نمونە هاتوون بە ناو میلەتەکانی ڕۆژهەڵاتا گەڕاون لە دینەکەیان و لە زمانەکەیان و ئەمانەیان هەموو کۆ کردووەتەوە و بردوویانە و خەڵکەکە چۆن و ئاغاکان چۆن و دەسەڵ ئەو هێزانەی کە لەویا هەن چۆن و ئەم هێزانە چۆن ئیسفادەیان لێ بکەن. فەرزەن لە ناو هەر میلەتێکا لە ناو گروپێکا یا لە ناو کەسێکا هێز کۆ دەبێتەوە، ئەم هێزە چۆن ئیسفادەی لێ دەکەن؟ ئەمە مادەیەکە چۆن ئەو شکڵەی دەدەمێ. ئیتر دانانی بۆ نمونە هێنانی کۆمەڵێ بە ناوی ئەوانەی کەنەوەی پێغەمبەرن و دەیانهێنن دەیانکەن بە مەلیک لە ئەمە چییە؟ ئەمە پرۆسەی دروستکردنە. کابرا لە سعودیەوە دێنن دەکەن بە مەلیکی عێراق. بۆ دەبێت لەوە بیێنن؟ ئەمە ئەم ناسینی مادەکەیەوە چۆن ئەم فۆرمەی دەدەیت و چۆن دروستی دەکەی و چۆن وا لە مادەکە دەکەی قودرەتی مقاومەی نەبێت. کە فەرزەن من مادەیەکم ناسی، ئەم مادە دەزانم لە کوێوە دەستی لێ دەم مقاومە دەکا، بەرگری دەکا و فۆرمەکە وەرناگرێ و بەند ناکرێ، ماڵی ناکرێ. و دەبێ بزانم چۆن دەستکاری بکەم تاوەکو چی بکەم؟ ماڵی بکەم و وای لێ بکەم لەو فۆرما بەندی کەم. لەبەرەوە ئەوان کاتێک کە هاتن لە ڕۆژهەڵاتیان کۆڵیەوە، وەکو مادەیەک لێیان کۆڵیەوە، کۆمەڵە چۆن مادە کەرەستە کەرەستەی دروستکردن بەدەست بێنن بۆ ئەوەی ئەو شێوانەی خۆیان بدەن بەو کەرەستانە تاوەکو گیانەکەی خۆیان فراوان کەن و ئەو گیانەی خۆیان درێژ بێتەوە، فراوان بێت هەتا بگاتە ئەمپەر ئەوپەری گیان. و ئەمە ڕێگایەکە و ئەوانە و ڕێگایانیان دۆزیەوە بۆ ئەم کۆنترۆڵکردنە. و کوردیش تەبان یەکێکە لەو میلەتانە، یەکێکە لەو میلەتانە کورد کە ڕۆژهەڵاتناسەکان بە هەمان شێوە هەوڵی ئەوەیان داوە کە چی بکەن؟ کە لێ بکۆڵنەوە. بەڵام کێشەکە ئەلێرەوە سەر هەڵدەدا. کاتێک کە ڕۆژهەڵاتناسەکان دێن ئەم معرفەیە، ئەم زانینە لەبارەی کوردەوە دەگوازنەوە بۆ ئەو عەقڵە دروستکەرە، ئەلێرا کێشە لەویا دروست دەبێت. ئەم عەقڵە شێوەیەک نادۆزێتەوە بیدا بەمانە، هەر شێوەیەکی پێ دەدا وەری ناگرێت. ئەلێرەوە کێشەی کورد سەر هەڵدەدا. بۆچی شێوە وەرناگرێ؟ چونکە لە ناو کووردا کۆمەڵێ هێزن، ئەم هێزانە بە ئاراستەی زۆر پێچەوانە ئیش دەکەن. کاتێک کە تۆ دەتەوێت ئەم هێزانە ئاراستەکەیان بکەیتە یەک ئاراستە و پێچەوانە نەبێتەوە و شکڵێکیان بدەیتێ لە شکڵەکە دەردەچێت، یعنی بەند ناکرێت، بەند ناکرێت لە فۆرمێکە. بۆچی؟ چونکە دایمە ئەو تخمانە نامتەوەکان جوڵەیە، نازانی چۆنە. لە پرسیار دەکەین دوو هێز، دوو مادە هەیە پێکەوە کۆ دەبنەوە، یەک دەگرن، لەولاوە دوو مادەی تر جیا دەبنەوە. یعنی لە جۆرێک لە جوڵەی هینایە لە ئەلکترۆنە شێتەکەی هین دەچێت، هایزنبرگ دەچێت کە ناتوانین، دەتەوێت شوێنەکەی دیاریکەی، جوڵەکەی ناتوانانی دیاریکەی، دەتەوێت جوڵەکەی دیاریکەی، ناتوانانی شوێنەکەی دیاریکەی. ئەمە وا دەکات کە فعلەن ئەم مادەیە، یعنی ئەوروپا عەقڵی ئەوروپی دەخاتە کێشەوە، وای لێ دەکات. تەبەن ئەمە بۆ ئەم هوشیاری ئەوروپیە، عەقڵە ئەوروپیە کە پێی وایە دەتوانێت هەموو شتێک دروستکا و هەموو مادەیەک فۆرم بدا بە هەموو مادەیەک، کێشە دروست دەبێت بۆ ئەم دەسەڵاتە خوایانەی خواییەی ئەم هێزە ئەوروپیە لە خوایەتیەکەی کەم دەبێتەوە، چونکە قودرەتی دروستکردنی ئەمەی نیە، نازانێ ئەمە چی لێکا. ئەی کە نەیتوانێت دروستکا دەبێت چی بکات؟ دەبێت نەفرەتی لێکا، وەکو شەیتانێک بیکاتە دەرەوەی خۆی. و ئەلێرەوە تاوان بەبێ کۆنترۆڵکردنی ئەم مادەیە، وی باشترین ڕێگا کە ئەم عەقڵە دروستکارەی ئەوروپا دەیگرێتە بەر بۆ کورد، ئەوەیە چۆن بتوانێت کۆمەڵێ هەر پارچەیەکی بخاتە ناو ینی مادەیەکەوە فۆرمی بداتی. ئەوەیە ئەلێرا ئەم بۆ ئەوەی کۆنترۆڵی ئەم هێزە سێر و سەمەرانە بکا کە لیان تێناگا و ناتوانێت ئەو هینە بدۆزێتەوە، ئەو هارمۆنیایە بدۆزێتەوە کە شکڵێکی سەربەخۆیان پێ بدا. ناچارە چی بکە؟ دێنێت لە ناو دەیانخاتە ناو شکڵێکی ترەوە بۆ ئەوەی کۆنترۆڵیان بکات. و طبعا لە ناو شکڵەشا کۆنترۆڵ نابن. و کێشەکە ئەوەیە کە ئێستا ینی حاڵەتی کورد ئەمەیە لە ناو ئەو شکڵەشا حەدەکە تێدەپەڕێنێ، ینی کە فۆرمەکەی پێ نەداوە فەرزەن لەگەڵ عەرەبا کراوەتەوە بە یەک لە عێراقا، دایمە چی دەکا؟ ئەم حەدانە تێدەپەڕێنێ. یعنی دایمە کە حەدەکەی تێپەڕان یەکسەر دەوڵەت تووشی چی دەبێت؟ تووشی شکست دەبێت، چونکە ناتوانێت خۆی ڕاگرێ وەزیفەکەی خۆی جێبەجێکا. وەکو چۆن وتمان کورسیەکە ئەگەر ئێمە لە کاغەز دروستمان کرد ناتوانین شتەکەی لەسەر دانین. و جوڵەی ئەم کائینە لە ناو ئەم فۆرما دایمە جوڵەیەکی نامتەوەقع و لەبەر ئەوە مامەڵەکردن بەو مامەڵەی کە هەیە ئەم هێزە خوڵقێنەرە مامەڵەی پێدەکات لەگەڵ مادەکانی ترا بۆ ئەوەی لە ناو شکڵەکە بەندیان کە بەوە ناتوانێت مامەڵە لەگەڵ ئەمە بکە. و ئەمە دایمە مادەیەکی سەیر و سەمەرەیە کە سڕی ئەم مادەیە هێشتا خولای ئەو ئاشکرا نییە. و ئەگەر هێشتاکو ناتوانێت ئەو شێوەیە بدۆزێتەوە کە دەتوانێت چی بکە؟ ئەمە بند کە. ئەگەر شێوەکەی بدۆزیایەتەوە ئەوە دەتوانێت بیدا بە مادەکە و کوردیش وەکو هەر دەوڵەتێک لە دەوڵەتەکان لەوانەیە دەوڵەتێک دووسێ دەوڵەتی هەبوایە و بەڵام ئەمە دەیخاتە ناو مادەیەکی تر کە دەیخاتە ناو مادەیەکی تر لەگەڵ مادەیەکی تراهینی دەکات و فۆرمێکی دەداتێ، ڕێگەم مادەیە لە ناو مادایە نە لە ناویایەتی نە لە دەرەوەشێتی. ئەم حاڵەتە دروست دەبێت. یعنی ئێستا بۆ نمونە کوردی باشوور نە لە ناو عێراقایە نە لە دەرەوەی عێراقایە. یعنی حاڵەتێک دروست دەبێت، حاڵەتەکە ناڵم لە ئەلکترۆنە شێتەکەی هایزنبرگ دەچێت، شتێکی دەکەی لەو لاوە شتەکە دیار نییە، لەم لاوە دیاری دەکەی لەو لاوە دیار نابێت و لەبەرەوە دەبێتە شتێکی کۆنترۆڵ نەکراو. و ئەم حاڵەتی کۆنترۆڵ نەکردنە کە شکڵەکە کۆنترۆڵی ناکا، ئەمە کێشە ئەساسیەکەی کوردە و کورد ئەلێرا لە کێشایە. یعنی بە معنایەکی تر حەلی کێشەی کورد ئەگەر ئەوە بێ کە کیانێکی سربەخۆی هەبێ وەکو هەر میلەتێک لە میلەتەکان، لەلایەکەوە بەسراوە بە چیەوە؟ بەسراوە بەخۆیەوە، لەلایەکیشەوە بەسراوە بەو هێزەی کە فۆرمەکان دەدا. ئەو هێزەی کە فۆرمەکان دەدا ناتوانێت شکستی هێناوە لەوەی ئەو فۆرمە بدۆزێتەوە کە دەتوانێت ئەم مادانە لەناو فۆرمەکە شێوە بگرێ. ینی ئەو فۆرمەی نەتوانیەوە بدۆزێتەوە کە مادەکە دەتوانێت بیگرێتە خۆی تاوەکو ئەو وەزیفەیە جێبەجێ بکە کە ئەو بۆی دیاری کردووە. بە معنایەکی تر ئەم نەگەر فۆرمەکە نەدۆزراوەتەوە وەزیفەکەشی نەدۆزراوەتەوە. لەبەرەوە کورد لە ناو سیستەمە جیهانیەکە هیچ وەزیفەیەکی نییە، کاینێکی بێ وەزیفەیە. ئەوەی وەزیفەیە عێراقە. ئەی کورد لە ناو عێراقا چ وەزیفەیەکی هەیە؟ وەزیفەی هیچ نییە، شتێکە تعریف ناکرێت. طبعا هەر ئەم تەسەورەش بێ لەوانەیە کە وای کردووە ئەم حاڵەتەی کوردە کە وای کردبێ لە پێشتر لای عەرەبەکان کە لە کوردیان کۆڵیوەتەوە ئەو تەسەورە دروست بێ کە کورد جنۆکەیە، کە کورد لەتێکی جنۆکەیە، لەتێکی ئینسانە، لەتێکی دیارە، لەتێکی نادیارە. هەر لەمەوەیە کە ئەم شتە سەیر و سەمەرەیە کە هەیە کاتی خۆشی لە ناو بڵێن ئەو دنیای پێشوە کە دنیای خەلافەتە ئیسلامیەکان بۆ ئەو مێژووی پێشوە هەر بە هەمان شێوە کورد چی بووە؟ کورد کائنێکی تعریف نەکراو بووە. لەبەرەوە تعریف نەکراوە پەنایان بردووەتە بەر ئەفسانە بۆ ئەوەی تعریفی کەن. لەبەرەوە وتویانە فەرزەن لە ئەمە لە کائنێکی ترە، لە عالەمێکی ترەوە هاتووە، ئەمە لە جنۆکەیە و پەردەی لەسەر هەڵمانراوە، یا ئەمە لە جنۆکەکانی حەزەتی سولەیمانە و ئەمانەی کە هەیە. ئەمە ئەم حکایەتەش تەبعەن پێویستی ئەو تەسەورێکە عەرەب یا حەزارە ئیسلامی یا مێژووی ئیسلام لەسەر بۆ کوردی دروست دەکا، ئەوەش لە ڕاستیا جێگەی لە کۆڵینەوەیە. و ئەگەر بێت و تۆ ئەمە نەزانی، نازانی بۆ ئەوان وا وێنای کوردیان کردووە. کە ئەمە زانی اینجا تێدەگەی بۆچی کەسێکی وەکو جاحز دێ کە کەسێکی زۆر عەقڵانیە. دێت بە شکڵێکی ئەفسانەیی باسی کورد دەکە. ئەمانە هەمووی ڕەبتن بە چیەوە؟ ڕەبتن بە کێشە ئەساسیەکەی ئێمە. یعنی ئێمە لەناو وەکو کورد لە حاڵەتێکای نابین بە مادەیەک کە شیاوی وێنەیەک بێ، فۆرمێک بێ لەو فۆرمانەی کە ئەو هێزە دروستکەرە دەیدا، و لە عینی کاتیشای ئەو هێزە دروستکەرە ناتوانێ ئەو فۆرمە بدۆزێتەوە کە بیدا بە ئێمە وەک مادەیەک بیگرین تاوەکو وەزیفەیەک لە وەزیفەکانی ناو دنیا جێبەجێ بکەین. و ئەمە کێشەکەیە. و لێرەوە ئێمە حاڵەتێکی زۆر ناوازەمان دەبێ لە ناو دنیا، حاڵەتێک کە ئێمە بە ئاسانی ئەم حاڵەتە تۆ تەحلیل ناکرێ، ناچێتە ناو بە هیچ میتۆدێک لە میتۆدەکان تۆ ناتوانانی باسی حەلی کێشەی کورد بکەیت. یعنی ئەو معرفەی کە ئەوروپا هەیە بە دروستکراوەکانی خۆی هەیەتی، ئەو زانینەی کە هەیەتی، کاتێک کە تۆ پشت بەو زانینە دەبەستی دێت لە حاڵەتی کورد دەکۆڵیتەوە هیچت پێ ناڵێ. و لەبەر ئەمە ئێمە بەڕاستی وەکو کورد لە بەردەم هەر کێشەیەکی سیاسیانین، لە بەردەم کێشەیەکی معرفیین، لە بەردەم کێشەیەکی یعنی لە بەردەم کێشەیەکی کولیین کە کێشەی وجودمان. و ئەمەش ئێمە نابێت چاوەڕێ لە کەس بکەین کە بتوانێت لێمان تێبگا. ئەم کائینە دەبێت خۆی لە خۆی تێبگا و ئەم کائینە دەبێت خۆی تعریفی خۆی بۆ دەرەوە بکە. و ئەو تعریفانەی تا ئێستا دەرەوە بۆ ئێمەی دەکات دایمە تعریفی لەرزۆکن. دایمە ئەمڕۆ تعریفمان دەکات بە شۆڕشگێڕ، سبەینە تعریفمان دەکات بە تیرۆریست. نازانێت چیمان لێ بکات. تعریفێکی ثابت نییە بۆ ئەمە. واگەر لەناو ئەوەی کە ڕۆژهەڵات ناسەکانی ژینیان کردووە کاتێکە دەچی دەخوێنیتەوە، لەلایەکەوە دەڵێ وەحشین، لەلایەکەوە دەڵێ ئەمانە زۆر زۆر پێشکەوتون، لەلایەکەوە دەڵێ ژنەکانیان زۆر ئازادن، لەلایەکەوە دەڵێ ئەمانە بێ عەقڵن، زۆر خێڵەکین و ئەوانە و عەقڵیان نییە، هەر لە خۆیان و هەندێک شت دەکەن، تووڕە بوون هەندێک شت دەکەن کە ئەمە حیوانیش نایکا. لە هەر لایەکەوە کە کتێبەکان دەخوێنیتەوە ڕێک باسی میلەتێکە و بۆ ناکا، باسی وەک وایە 1000 میلەت بۆ بکە. و ئەمانە کە هاتوون فعلا ئەم ڕۆژهەڵات ناسانە قدرەتی ئەوەیان نەبووە بتوانن ئەم مادەیە بچنە ناوی و خەرقی کەن و لێی تێبگەن. و ئەم مادەیە تووشی سەرگەردانی کردوون. ئەم مادە تەمان بە نسبەت ئەوانەوە مادەیە. شعرێکی مەحوی هەیە هەست دەکەم جۆرەکە لە تعبیرکردن لەمە باسی ئەوە دەکا، دەڵێ باسی دەردی عشق دەکا، دەڵێ پسپۆڕە ئەوروپیەکان نەیانزانی ئەم دەردە چییە تا چارەی بکەن. پیتۆڵی ئەوروپایی نازانم شارەکەم بەداخەوە لە یاد نەماوە، بەس شعرەکە باسی ئەوە دەکا کە باسی ئەوروپیەکانیش دەکات تەمان مەحوی ئەڵێ ئەمە کاتێک کە مەحوی قسە دەکا باسی دەردێک دەکا، لە ڕاستیا باسی دەردی خۆی ناکا، باسی دەردی ئەو ڕۆحە کۆیە دەکا کە لە ڕێگەی مەحویەوە تعبیری لێکراوە. ڕۆحی مەحوی، تعبیرکردنی مەحوی لەو ڕۆحە تعبیرکردنە لە ڕۆحێکی کۆیی، تعبیرکردنە لە شتێکی شخصی نییە. و ئەمە ئەم حاڵەتە مانەوە لەم حاڵەتە وای لە ئێمە کردووە کە کێشەکەمان هەمیشە تەجیل بکرێت، هەمیشە حەلی کێشەی ئێمە حەلێک تەجیل دەکرێت، دوا دەخرێ هەمیشە. هەوڵ دەدەم لە وانەکانی ترا شتانێکی تر هەیە ڕۆشن بکەم.